لە کارنامەی کابینەی نوێمی حکومەتی هەرێمدا هاتووە لە ڕێگەی دامەزراوە یاساییەکانی حکومەتەوە بەتایبەت پەرلەمان و دیوانی چاودێری دارایی و دەستەی نەزاهە و داواکاری گشتیەوە کار دەکرێت بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی دارایی و کارگێڕی و ڕێگرتن لە بەهدەردانی سامانی گشتی وڵات بەڵام پەرلەمانتارێکی کوردستان دەڵێت بەرنامەی کاری سەرۆکی ئەنجومەنی وەزیران هیچی لێ جێبەجێ نەکراوە و گەندەڵی و بەهدەردانی سامانی وڵات بەردەوامە ئەوەی ئەو کابینەیەش لە کابینەکانی پێش خۆی جیا دەکاتەوە پەیڕەوکردنی حکمێکی پۆلیسیە هۆکاری ئەوەی کە ئەم گەندەڵی بنەبەرنابێ ئەوەیە کە دوو هێزە دە سەڵاتدارەکەی کوردستان خەوارە و قەڵەمڕەوی حکمڕانیەکەیان لەسەر گەندەڵی داڕشتووە و بەهۆی ئەو داهات و سامانی کە بە شێوەیەکی ناڕەوا دەستیان نەکەوێ ئەمانە لە بێدەنکردنی خەڵکی کوردستان و لە کردنی نیشدانەکانە بەکاری هێنن بۆ ئەتوانی بڵێن دۆخەکە ئەم کابینێ بە هەموو مانایەک شکستی هێناوە و خراپترین کابینەی حکومەتی هەرێمی کوردستانە ئەو بە مانای نایە کابینەکانی تریش پێت فێکرد بوون بەڵکو ئێستا نەموچەی فرمانبەری پێدابینەکرێت نە سنوورەکانی پێ ئەپارێزرێ نە دڵی هاوڵاتیەکانی خۆشەکە و نە حتا دەستێوەردان لە دادگا و لە سوڵتەی قەزایی زیاتر بووە لە جاران بگرە تاقە خیارێک کە حکومەت ئەم حکومەتە جیاکاتەوە لە حکومەتەکانی تر ئەوەیە ڕوو ئەکاتە ئەوەی کە حکومەتێکی پۆلیسی و ئەمنی بێ و بە ئاگر و ئاسن ڕوبەڕووی هاوڵاتیانی کوردستانە بێتەوە ساڵ زیاتر تێپەڕی بەسەر کابینەی نوێمدا هێشتا نەبینراوە دەست بۆ بنبڕکردنی گەندەڵی ببرێت و بەرپرسێک یاخود کەسێک لەسەر بەهدەردانی سامانی گشتی وڵات سزا بدرێت بەم جۆرە بێت یان لە باشووری کوردستان هیچ گەندەڵیەک نییە یاخود حکومەت پابەند نییە بە کارنامەکەیەوە پەرلەمانتارێک دەڵێت پەرلەمان و دەستگای چاودێری بەسەر کاروباری حکومەتەوە نەیانتوانیوە هیچ لێپێچینەوەیەک لە دەسەڵاتداران بکەن تەنانەت چەندین جار بانگێشتی سەرۆکی حکومەت و جێگرەکەی بۆ پەرلەمانی کوردستان کراوە بەڵام ئامادە نەبوون بێنە پەرلەمان بە مەبەستی لێپێچینەوە لە داهات و سامانی گشتی وڵات بەداخەوە ئەتوانین بڕێن ئەم دامەزراوانە لە ئاستی هەرێمی کوردستانە تاکو ئێستاکە دامەزراوەیەکی چالاک نین وە نەیانتوانین ڕۆڵی ڕاستەقینەی خۆیان لە چاودێریکردن بگێڕن و پەرلەمانی کوردستانیش بە هەمان شێوە بەداخەوە ئەو پەرلەمانە نەبووە کە وەکەوەی کە باڵاترین دەسەڵاتی یاسادانان و چاودێریکردنی هەیە بتوانێت چاودێر بێت بە سەر حکومەتی هەرێمی کوردستانەوە چونکە تاکو ئێستاکەوان نزیک دەبینەوە لە دوو ساڵی تەمەنی بەڕێکردنی پەرلەمانی کوردستان بەڵام تا ئێستا سەرۆکی حکومەت و جێگرەکەی کە چەندین یاداشتیان ئاراستە کراوە نەهاتوونەتە پەرلەمانی کوردستان و دیوانی چاودێری دارایی ئەرکی سەرەکی ئەم دیوانە بریتیە لە لێکۆڵی نەو چاودێریکردن لە خەرجە گشتەکان بەڵام داهاتی ناوخۆ و داهاتی نەوتی هەرێمی کوردستان ئەتوانین بڵێ ناشەفافە و ڕێگە نادرێت بە دیوانی چاودێری دارایی وردبینی لە گرێبەستەکان و لە داهاتی نەوت و لە خەرجەکان بکرێت و بەتایبەتیش سامانە سروشتەکان کابینە یەک لە دوای یەکەکان هەڵگری زۆر دروشمی گەورە و زۆر بەڵێنی گەورە و بریقەدار بوون بەڵام بەڵێنەکان تەنها نووسراوی سەر کاغەز بوون و جێبەجێ نەکران تەنانە لەگەڵە و قورعانەش ڕاست نەبوون کە سوێندیان پێی خوارد و کار دەکەن بۆ خۆشگوزەرانی هاوڵاتیان و دروستکردنی ژیانێکی شایستە کارکراوە بۆ زیاتر بەدبەختکردن و دەستخستنە بینەقاقەی هاوڵاتیان و پێنەدان و بڕینی موچە و نەیەشتنی هەلی کار ڕامیار عوسمان کەناڵی پەیام سلێمانی